دایە گیان ئێوە لە ماوەی ڕابردوو تووشی لافاو بوون، زەرەر و زیانەکانی چی بوو و لە ئێستادا ئەگەری دروستبوونەوەی لافاو لە ئارادا هەیە یاخود کێشەکان؟ ئەرێ وەڵا بەخێر بێ سەرتاوم. وەڵا وەچ ئێمە لە مالێ نەبین لە دەشتێ بین هاتینەوە ئاو بە زۆرێ وەر بووبوو کۆم بار و ئەو شتانەمان هەموو عەدم بووبوو هی خۆم مار کوڕم و زەرەرەکی زۆرمان لێ کەت بەس ئیستە زۆڵای شەوێ نانوینە تا سبەین لە ترسیەوە ئاوەن. هۆکار چییە نانوێن؟ ئێ وەڵا دەرێ نەک لافاو دیسان بێتەوە. ئەی ئەو کێشەیە چارەسەر نەکرا چەند عەفارێک هاتنە و عەفرەیان خاوێن کردەوە یاخود؟ ئەوێ ڕۆژێ دیسان ئاوەکە زۆر هەستابۆوە. ئەڵە زۆر ترسا ئەڵا مندارمان لە مەتکە بێ چاوەڕێ دەکەین لەبە ئاوەکەی بێتەوە. باس لەوە دەکرێت پڕۆژە و شت لەسەر ئەو ڕێڕەوی ئاوە دروست کراوە یانی ئەو پڕۆژەیە مەترسی لەسەوە دروست کردووە کە ئاوەکە نەڕۆ و بڕژێ بە ماڵەکانتان؟ ئەرێ وەڵا لەوەی دەترسین. ئەی ئەو تیمە چیە بە کۆڵاناندا دەسوڕێتەوە؟ وەڵا نازم تازەوە هاتن هیچ نازانن. ئەمەش وا چاوەڕێ دەکەن لە بۆچی باران دەباری دەترسێ. لە ساڵانی ڕابردوو ئەو ترسە هەبوو یاخود ترسەکە بەو شێوازە نەبوو؟ ئەگەر نەبوو هۆکار چییە؟ شێوازە نەبوو لەوەتی ئەو مندارەش ڕۆیی ئەو کوڕە شوانەکە لە هەنجین و عالەمەکە زۆر دەترسێ لەو ئاوەی هات ملی لێنا ئەو زۆر مار ئەو ڕێزە حەتا سەری ئاوی نما بەخوای ئەو مارە ساران نما ئەو مارە نما. لە ساڵانی ڕابردوو عەفرە پڕ ئاو دەبوو ئاوەکە دەڕۆی یاخود ئاوی. ئاوەکە دەڕۆی دەڕۆی بەس ئەو سارەکە هەستاوە ئەگەنا بەسە دسرەکەی دەکەت دەڕۆی. هۆکار ئەوەی ڕێژەکی زۆر باران باریە یاخود لە ساڵانی ڕابردووش ئەو بارانە باریوە؟ بارانە هە باریە بەس نازم ئەو سارەکە ئەو ئاوە چ بوو. داواکاریتان چیە چیتان بۆ بکرێ؟ وەڵا قەول وابوو حکومەت چشتمان لۆ ئەوە بکا ئەویش قەرەبووی نەکردینەوە. ناوەڵا. یانی ئێوە ڕۆژانە و شەوانە لە ترسدان لەوەی لە ئەگەری دروستبوونی لافاو؟ ئەرێ وەڵا معەدەڵا لە ترسداینە. تەلەفۆنمان لۆ دەکەن دەرێن چ بدەرن بارانەکە دریوان دەدەینەوە ئەمە لە بەوان خزمەکانمان. ئێوە لێرە ماڵتان لێرەیە لە ماوەی ڕابردوو تووشی زەرەر و زیان بوون بەهۆی لافاوەکە لە ئێستادا هیچ مەترسیەک هەیە لافاو دروست ببتەوە؟ بەرێ وەڵا زۆریش ئەرێ وەڵا زۆریش شەوان بەخوایە تا هەتا سبەینێ بەخەفەرین. دوو سەیارەی بابمە دەکن دارێ میر ڕۆی ئەو تەکسە یوە مارە جیرانمانە هەر عەدم بوە قوڕبە سەرانە ئی برایەکەمە دەکن مەکینەی ئاوات مەکینە و شتی هەموو گۆڕی بەخوای ئی بابم هەتە دارێ میر ڕۆی تازە چای کردەوە بەخوای تا 15 20 وەرەقەی بەس سەیارەی دایە بەخوای هەتا یاتر هیچ قەرەبووەک نەکراینەوە. نازانم هۆکارەکەی چیە ئێستا لێرە عەفرێک لێدراوە ئەو عەفرەیە کۆنە تاوەکو ئێستا حکومەتی هەرێم توانیویەتی خاوێنی کاتەوە یاخود عەفرەکە فراوان بکە بۆ ئەوەی مەترسیەکان زیاد نەبن؟ نا وەڵا تا ئێستا نات بەس وەکی ئەوە کە عەفارەیان هینارە وەڵا خاوێنیان کردەوە دەست خۆشیان لێ دەکەین بەس شتی باشتر بکەن تەمەن هۆڵێکی بکەن ئەو ترسە نامینێ لەو مارانە. پێویستی بە مەنۆڵە. ئارێ وەڵا مەنۆڵەک نەکرێ ئەو مارانە هەموو دەفەوتن وەڵا هەر ئا بارانەک بوو دەبێ خەفەر بێ. ئێستا من هاتمە ئێرە دەبینم بارانە ماشەڵا بەڵام خەڵکەکە هەمووی لە دەرێیە چاوەڕوانی چین ئێوە؟ وەڵای چاوەڕ تەعویزەک بکرێینەوە ئارێ وەڵا ئەرێ وەڵا مارە لە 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 نەبوونیە سەیاریان چانە کردەوە بەخوا ئێ پشتیان لە سەر تەکسیەیە ئیمە ئیمە دوکانیش دوکانمان هەیە بەڕاستی حکوومەتەکە هاوکاریمان نەکە ناتوانین. زۆر باشە ئێوە لە کاتی بارانبارین هیچ تیمێک دێ ئاگادارتان بکاتەوە چونکە لە هەندێک شوێن تیمەکان بە کۆڵاندا دەسوڕێنەوە ئاگادار دەکرێنەوە کە لە ئەگەری مەترسی دروستبوونی لافاو شوێنەکانتان چۆڵ بکەن. ئەرێ وەڵا ئەرێ وەڵا بەرەو جا دەهاتن و دەڕۆیشتن و بەس ئێستا لە دارەتوین نازانم دەرێن لۆ ناونووسینێ دۆ چییە تەعویزە چییە وەردەگیرێ لە دارەتوی دەست پێ گوتی دێینە ئێرە نازانم دەیگوت تیمەکە لە محافزی هاتیە لە دارەتویە هەر ئەوەندە هاتیە تا ئێستا. بەڵێ ئێوە لە ماوەی ڕابردوو زەرەر و زیانتان زۆر بوو، هەمان مەترسیتان لەسەر هەیە ئێستا لافاو دروست بووە مەترسی زەرەر و زیانتان بەرز بووە؟ ئێستا دوو نێشانەک ئاو هات و بەسەوان نەبوو ئارە وەڵا داوا مارەنەم شایەدن ئارە وەڵا ئیوانە ئیوانە دوو سایە تڕێل بۆ دەش تڕێلیان هەر ئاو بردی بە بە 30 وەرەقەیان بە 10 وەرەقەیان داوە. خەڵکە دەیانەوێت چی بکرێت؟ تەنها مەنهۆڵێک بکرێ و ئاوەکە لێرەدا ڕەت ببێ بۆ ئەوەی نەڕژێت ئێرە کاتێ پڕ دەبێت. ئارە وەڵا مەنهۆڵێک بکرێ زۆر باشە. ئای ئەو ترسە نامینێ. ڕاستە مامە. مامە گیان ئێوە لە ماوەی ڕابردوو تووشی زەرەر و زیانی لافاو بوون، لە ئێستاشدا بارانە، بەڵام بارانەکە بارانێکی سەبرە و ڕێژەی بارانبارین لە چەند ڕۆژی ڕابردوو تەقریبەن 15 ملیم باران باریوە، ئەمە دەبێتە هۆی ئەگەری دروستبوونی لافاو یاخود شوێنەکە وایە و ڕێڕەوی ئاوەکان گیراوە کە بە بارانبارینێکی کەمیش ئەگەری دروستبوونی لافاو لە ئارادا هەیە. زانی کوە ڕێڕەوی ئاوەکان یانی ئەو ئاوەی ئێرە لە زۆر بەربەستی لە پێش کرایە. فلان مەزرعە هەیە شت هەیە مەخزەن هەیە ئەوە هەیە ڕێڕەوەکەی شێواندیە یعنی وایان لێ دەکا مەسەن بەرەو دارەت و لادەن یا مەسەلەن بێتەوە ئێرەی دی بەنسبەت زەرەرەکان زەرەری خەرکیش زەرەرێکی زۆریان لێکرد یعنی باس ناکرێت لە زەرەری یعنی ئاوەکە ئەوە دیارە نیشانی دیوارەکان دیارە کە ئاو چەند هەستا بوو لەو دارانەی دابوو تە پوشەکە چەند لە دارەکەی دایە یەک بە دارەکەی ئاوەکە هەستا بوو جوزان لەسەر ئینسان بەژنی ئینسانی زیاتر بوو. زۆر باشە ئەمە عەفرێک لە پشتی ئێمە کراوە باس لەوە دەکرێت سەردەمی ڕژێمی بەعسە یعنی بۆچی تاوەکو ئێستا ئەم عەفرە فراوان نەکراوە یاخود ڕێڕەوەکەی بە دەرەوەی شاردا نەبراوە؟ جا ئەوەی کۆرنیش و عەفرەکانی بەشێک لە عەفرەکانی دەوروبەری هەولێر. بەشێک لە عەفرەکانی دەوروبەرەوە سەدەکی تورابی بوو کاتی خۆی بەعسی لێیدا لۆ ئەوەی کە سەیارە نەتانی بپەڕتەوە یانی هیچ پێشمەرگە و هیچ شتێک نەتانن ئاوا بن ئەو سەدەی تورابیان پێ دەگوت ئەو کاتی ئەو سەدەی کرد لە دەورەی هەولێرێ ئا ئیدی ئەوەش بوویتە سەدەک ئەوجا بەلام باشیش نیە لۆ ئاو هەستانی یانی ئاوی خەزن کا و دوای بتەقی و بەردا و ئەو چتانە. باشە هەولێر شوێنێکی دەشتاییە دەشتایی چی بۆ بکرێ باشە پێویستە چۆن چارەسەر بکرێ بە ڕەئی تۆی هاوڵاتی ئێستا بۆ منە شوێنەکەی ئێوە دەشتاییە چۆن بتوانرێ ئێوە لە زەرەر و زیانی لافاو بپارێزرێن کاتێک بارانێکی زۆر بە لێزمە دەبارێ ئاو کۆدەبێتەوە چی بکرێ ڕێڕەوی ئاوەکە چۆن چۆنی چارەسەر بکرێ؟ یەک سێ ڕێڕەوی ئەو ئاوەی بگۆڕن لە دەرەوەی هەولێر یانی لە دەرەوەی هەولێر حکومەت ئیش کارەکی لۆ بکە کە ئەو ئاوەی بشچێنتەوە بە لایەکیکەدا ببا یانی لە نێتەوە ناو شار بێتەوە ناو شار ئەو جارەش نەجارێکیکە نا دیسان دروست دەبتەوە یانی حەتمەن دروست دەبتەوە شتە. باشە تەنها لە زستانی ئەمساڵدا ئەمە سێیەمین جارە لافاو دروست دەبێ حکومەت هەرێم بۆچی بیر لەوە ناکاتەوە ڕێڕەوەکە بگۆڕێ یاخود ئەو پڕۆژانەی دروست کراون هەمووی بە نایاسایی دروست کراوە و بەربەستی ئاوەکەی گۆڕیە گرتیەتی وای کردووە هاوڵاتی لەم بەینەدا زەرەرمەند بێت حکومەت بۆچی نایەتە ژێر ئەو بارە و ڕێڕەوەکە بگۆڕێ ئەوم پڕۆژانەی کە بچوکن ڕێڕەوەکەی بکاتەوە خراپی کە. ئەوجا ڕێڕەوەکەی بکاتەوە ئێستا حکومەت دەستی بۆ کردی یان دەست بەکار بی بیر لەو شتانە بکاتەوە بەڵام پێشی ئەو مەوزوعی ئەو بیرانەی نەدەکردەوە 2000 قەلابە ئەلێرە ڕووی دەکرد لە ناوەندی ئەو کەند و شتەی یعنی دوو نەفەری مراقی بە چەندان نەبرکا کە لێرە ڕوومەکەەوە نەماک ڕۆژێک شتێکی وابی کارەساتێکی وابی ئاوەکی وابی هیچ ڕووکە بڕۆ ڕووکە بڕۆ ئەو ئەو وەزعی دروست کرد ئەوە ئەوە لە پێشیشی بەربەستی زۆر کرایە لە بینا و لە خانی و لە مەزرعە و لە ئەوەی ئەو ڕێڕەوەی تێکدا سەری لە ئاوەکەی شێوان بەرەو لایەشکە دەڕوا بەرەو لایەشکە دەڕوا ئاخر عیلاجەوەیە ڕێڕەوی ئەو ئاوەی ببەنە دەرەوەی شار ئا دەرەوەی شار. زۆر باشە باس لەوە دەکرێ هاوڵاتیانی ئەو شوێنانەی کە لافاو تێیدا ڕوویداوە یانی شەو و ڕۆژ خەفەریات دەگرن بە نۆبە لەوەی ئەگەر لافاو دروست بوو یەکتر ئاگەدار کەنەوە چۆنە؟ یەکتر ئاگەدار دەکەنەوە بە قسە بە غادەم بە تەقە بە شت یەکدری ئەقی دەکەنەوە یانی وەی لێهاتیە خەرک خەفارەت بگری لە مالی خۆی. زۆر باشە جەنابت هیچ زەرەر و زیانت بەرکەوتوە لە لافاوەکە و لە ئێستادا ماڵت کەوتوەتە کوێ هەر لێرەیە لە ئەگەری دروستبوونی لافاو هیچ مەترسیەک لەسەر ماڵی ئێوە دروست دەبێ یاخود نا؟ ئەمە هەتا دونێ شەوێش خەرک هەتا سەعات 12 یە شێ بەخەبەر بووە دونێ شەوێش وە بوو لە کەندی ئەو دوی ئاوەشی باش هەستا بە دەستی ئاوە دوی بەس بە نسبە زەرەر و زیانەکانش بام بەهرەم بگرە لەوێ ڕا هەتا ئەو سەرێ مار کاک دەرباز و هەم بەرکەتینە بە سەیارەمە هەم دێتە سکڕابی بە نسبەت ئەو کەندانەش ئەو کەندانە ئەمە مام بەهرام یەک لەو کەسانە بوو کە عنی ڕێگری لەو قەلابان دەکرد ئەو قەلابان داد دانگۆ ئەمە شارەوانی ئەمە ڕەوان کردی ئەو زبدانە کە لەو کەندانە فڕێ دەین بگرێ دانگۆ پارەش دەنە شارەوانی قەلای پێنج هەزاریان دەدا ئەوەندم تاکید کردەوە کە کەندە چەندکان دروست کردیە ئیشاڵە هیچ شتێکی لێ ڕوونادات بەس بە چاوی کامیرەکەی تەمشاکە بیدین لێرە کارەساتە لێوێندەر مەقلع لەسەر دروست کرایە مەقلع قەلای 5000 لەوە بادلۆ خانی ئەو مەقلعانە ئێستا کەندی گەورە گەورە نا بگرە پڕ ئاو بووە. لە ماوەی ڕابردوو لافاو یەکەم لافاو لافاوێکی گەورە و زەرەر زیانێکی زۆری بە هاوڵاتیان گەیاند ئەمە هۆکاری ئەوەیە کە ئەم عەفرەیە بەشێکی پڕ کرابۆوە. بەرێ یەعنی ئەوە سەرەکیەکە و بەربەستانەیە بەس سەرەکیەکە پێش لافاوەکەش هەفتەک بەر لە لافاو و بارانەکەی عەفارە هین ئەو کەندەی خاوێن کردن خاوێنیان نەکردەوە لەو بەری ڕایان گرتبوو ئەمە زۆر مەعەودە چوینەکردیان تەقریبا شەش حەفت نەفەر چوینەکردیان ڕاوەستاین لەگەریان قسەمان کرد کاکە مەڕۆن خاوێن کەنەوە با تووشی کارەساتەشی لەنەوە تووشیش بووین حکومەت پێش تایەکەی بەڕی بخۆیدا نادا پاش تایەکەی بخۆیدا دا کە ڕۆشتن بەجێ هێشت ئەز پاشان حکومەت تووشی ئەمە هیلاکە بخۆی ها بێزگە لە خەرکە و خەرکە سەری خەرکەی کە چۆ قوڕێ حکومەت سەبەب یەکەم کەس. باشە من دەمەوێت پرسیاری ئەوە بکەم کە لە زۆر شوێنان کە باران دەبارێ خەڵک لە ماڵەوە دادەنیشێ بەڵام من ئەوەی سەیر بوو لێرەت بینیم لە کاتی بارانبارین خەڵک چاودێری ئەم. عەفرە دەکە و تاوەکو چەند ڕێژەی ئاوەکە بەرز بووە تا چەند مەترسی لەسەر دروست دەکە ئێوە چاودێری ئەو ئاوە دەکەن لەوەی لە ئەگەری دروستبوونی لافاو زوو عیلاجێک لە خۆتان بکەن؟ ئەمما بەهرەمە شەوێ زیاتر لە مەخزەنە شتەزان تەقاند بەس خەرکە بێ دەرێ قوڕ بەسەرێ خەرچ ئاگدا کردەوە خەرک بێ دەرێ بەس توشی هیلاکەت نەبی کەس نەمر نەخنچێ عنی ئەمە ئێستا بگرە هەتا سەری سیارەی ڕێزەی نەما کەس سیارەمان نەمایە کەس سیارەی نەمایە سیارە هەمووی برد هەمی بردیا باری واللە. ئەوجە بێجگە لە ناو مارەکەی ئەوجە دەزگاکانی بەخشین بوو یەکگرتوو بوو ڕوانگە هەم دەزگاکە هاتن عنی هاوکاری کە نامارەکانی هیناوە بەس مادیان عنی ناهیناوە بەنسبەت سەیارە و ئەو شتانە یارمەتیشی ئەوهایان نەداین چەند محافەزە چاوەڕێی محافەزەی نا دان کو دەبی لەو سەری بتەمای خۆی چونکە ئەوان سەبەبن دەبی ئاوڕژە خەرکەی بدەنەوە. خاچی هەولێر خاچێکە لە ڕووی هەندەسیەوە bearing capacity زۆرە یعنی توانای هەڵگرتنی بینا و توانای هەڵگرتنی قوت و load ی زۆرە کەواتە لەوە بۆمان دەردەکەوێت کە ئەو خاکە خاچێکی پتەوە، خاچی پتەویش خاچێکی فشۆڵ نییە بۆی ئاو بە ئاسانی هەڵمژێ، ئاو بە ئاسانی هەڵنامژێ لەبەرئەوە ئاوەکەی کە دەباری بەشێکی زۆری ڕێژەیەکی زۆری لەسەر زەوی دەڕوا و پێویستە لە ڕێی کەند و سروشتەکەی خۆی تێپەڕێ یان لەو شوێنانە بچووکانەی کە دەتواندرێت لە ڕێی ئاوەڕۆوە چارەسەر بکرێ بە ئاوەڕۆ چارەسەر بکرێ. لەو شارانەی کە تەختن وەکو هەولێر لە ماستەر پلانەکە زۆر حسابی ئەوە کراوە کە تۆپۆگرافی ئەو شارە تەختە زۆر دەستکاری سروشتەکەیان نەکردووە، ئەو کەند و ئەو شوێنە سروشتانە ئەو ڕووبارە بچووکانەی کە بەناو شارەکاندا هەیە وەکو خۆی مایە و چواردەوری کراوە بە کۆڕنیش و شوێنی سیاحی، بە پێچەوانەوە لای ئێمە ئەو کەندانە هەموو پڕ کراوەتەوە، تەنانەت سزای ئەو کەسانەیان دایە کە پاشەڕۆی لە شوێنی تر فڕێداوە و نەیهێناوە لەو کەندانەی ڕووبکا. لەو وڵاتانە کە شارەکانیان تەختە پەنایان بردووەتە بەر شێوازێکی تازەی ئاوەڕۆ کە ئاوەکان لەو شوێنانەی کە لێژی نییە، slope ی نییە، لەو شوێنانە ئاوەکان کۆبکرێتەوە و خەزان و تانکی گەورە دروست بکرێت کۆبکرێتەوە، دواتر لە ڕێی پامپ و مزەخاتی گەورەوە دووبارە بخرێتەوە سەر ڕێڕەوی خۆی و load ێکی هێزێکی پاڵپشتی بۆ دروست بکرێت بۆی ئاوەکە تەسریف بکرێت و هەروەها لەو شارانە ڕێگە نا ینی سەرەتا خزمەتگوزاری بۆ گەڕەکان دروست دەکرێت ئینجا ڕێ بە هاوڵاتیان دەدرێت کە خانوو دروست بکات بۆ ئەوەی حسابی تۆپۆگرافیەکە بکرێت هەموو خانووەکان level و ئاستیان بە شێوەی پێویست بێت. هەر خۆیان کە ئەو کەندانەیان پڕکردۆتەوە نیازیان ئەوە بووە بەکاری بهێنن بۆ مەبەستی نیشتەجێبوون یا بۆ مەبەستی بازرگانی، بەڵێ بەشێک لە پڕۆژەکان تەجاوزی سروشتەکەیان کردووە، تەجاوزی ڕێڕەوی ئاو و کەندەکانیان کردووە، لە بەرامبەر ئەوەدا ئاوەڕۆی زۆر پێویستیان دروست نەکردووە، بووەتە هۆی کۆبوونەوەی ئاو و دروستبوونی لافاو و گۆڕینی ڕێڕەوی ئاو بەرەو بەشێک لە گەڕەکە. خۆی بەڕاستی ئەو کەندە بە پاشەڕۆی بیناکاری پڕیان کردبووە بووە هۆی ئەوەی کە ڕێڕەوی ئاوەکە بگیرێ و ئەو لافاوەی دروستکە کە ماوەیەک پێشوو دروست بوو. ئەوان ڕێز لەو سروشتە ناگرن بە تەواوی. پێویستە ئەو شوێنانەی کە ئەو شوێنانەی کە ئاوی زۆرە کە پێشبینی ئەوە دەکرێت کە ئاوێکی زۆر پێدا بێ هەروەکو خۆی شوێنەکە بهێڵدرێتەوە و بینا و شوێنی نیشتەجێبوون و شوێنی بازرگانی لێ دروست نەکرێت لەسەر ڕێڕەوەکەی و هەروەها هەوڵ نەدرێ ئەو شوێنانە لە ڕێی pipe ێکی ئاوا culvert ێکی وا بچووکەوە مەجارێکی وا بچووکەوە چارەسەر بکرێت بەڵکو ڕێڕەوی ئاوە سروشتەکەی خۆی هەمان ڕێڕەو بگرێتە بەر و بڕوا. لەبەرئەوە توانای ئەو culvert انە توانایەکی سنوورداری هەیە، ئەو کەندە ئاوێکی زۆر زۆر و پێشبینی نەکراوی پێدا دێ. یاخود نا؟ کەس. یەعنی ڕێڕەوی ئاوەکەی بگۆڕن. بگۆڕێ یاخود نا؟ ئێرە هەر وەکو سروشتی خۆی کەند بووە، ئاوی پێدا هاتووە لە دێر زەمانەوە، بەڵام تەجاوزی کراوەتە سەر، تەجاوزی کراوەتە سەر و ڕێڕەوی ئاوەکە بەشەکی زۆری گیراوە، ئەوەی ئێستا کە دەیبینی ئەوە دوای پاککردنەوەیە، دەنا پێشەوە بە تەواوی گیرابوو، تەنانەت هەندێک ڕێڕەوی لەسەر ئەوە دروست کرابوو وەک ئەوەی کە ئەوێرە جارێکی تر ئاوی پێدا نایە، لەبەرئەوە دەستکاریکردنی ئەو سروشتە و تەجاوزی کردنی لەلایەن پڕۆژەی بازرگانی و نیشتەجێبوونەوە وای کردووە کە بەردەوام لەگەر هەر بارانێک لە هەولێر ئەگەری دروستبوونی لافاو و کۆبوونەوەی ئاو دروست بێت. چارەسەر، هەندێک چارەسەری ئانی هەیە، چارەسەری بەپەلە هەیە کە هەموو ڕێڕەوەکان پاک بکرێتەوە، هەموو مەجرایەکان ئەوانەی کە هەیە ئاوەڕۆیەکان پاک بکرێنەوە بۆ ئەوەی لانی کەم لەو زستانە دەرباز بین و کارەسات و لافاوی دیکە دروست نەبێ. دواتر دەبێ سروشتی هەولێر تۆپۆگرافی بە تەواوی وەربگیرێتەوە، ماستەر پلانێکی تایبەت بە ئاوەڕۆ دروست بکرێ کە ئاوەڕۆی هەموو شوێنەکان بە گوێرەی ئەو تۆپۆگرافیە بێ و لە شوێنێک کۆ بکرێتەوە و ئاوەڕۆی هەولێر بکرێ بە ئاوەڕۆیەکی زانستی. ئاوەڕۆ سێ بەشە، کۆکردنەوەی، تێپەڕاندنی ئاو و کۆکردنەوەی، ئینجا چارەسەرکردنی بایۆلۆجی و فیزیکی و کیمیایی، دواتر کۆکردنەوەی ئاوەکە و recycling و دووبارە بەکارهێنانی، ئەوەی ئێمە دەیکا حکومەتی هەرێم تەنها تێپەڕاندنی ئاوەکەیە، ئەوەشی بە باشی پێ ناکرێ، لەبەرئەوە پێویستە ماستەر پلانێکی تەواوی ئاوەڕۆ لە هەولێر دابنرێ بە گوێرەی ئەو تۆپۆگرافیەی کە لە سروشتەکەیدا هەیە. خۆی بەڕاستی بارانەکان یەک بارانیان کە لە باکوری هەولێر باری 50 ملم لە چەند سەعاتێک باری چڕیەکی زۆر بوو، دەنا ئەو بارانەی کە باری زۆر بارانی ئاسایین لە لە ڕۆژێکدا 19 سانت 19 ملم باریوە کە ئەو بارانێکی زۆر ئاساییە ئەگەر ئاوڕۆیە ئەو ئاوڕۆنەی کە ئێمەش هەمانە کاریان بکردبا ئەو ئاو ئاوەی تەسریف دەکرد و تێدەبڕی کێشەی دروست نەدەکرد بەڵام بەڵگەی کۆبوونەوەی ئاو بەڵگەی دروستبوونی لافاو ئەوەیە کە نە ئاوەڕۆکان کار دەکەن و ئاوەڕۆ سروشت ڕێڕەوە سروشتیەکانی ئاوەکانیش گیراون. لە ماوەی ڕابردوو ڕۆژی پێنجشەممە لافاو دروست بوو لەم گەڕەکەیە، مزگەوتیشی لێ بەدەر نەبوو، زەرەر و زیانەکان چی بوو، ئاوەکە چۆن چۆنی بوو لافاو دروست بوو؟ تەقریبەن کاکە 20 ماڵێک 20 ماڵێک زیاتر یان کەمتر 20 ماڵێک وەبەر کەوتن وەدە ئەو لافەی لافاوەی کەوتن ئەو سەفەرەی لێرش ئەو لافاوە هەستا حکومەتی هەرێم لە باتی سەردەکی چاک وانەکە دیوارێک چاک بکا دیوارێک چاک بکا ئەو ئاوە بۆ خاتەوە نیەتە ناو مزگەوت و ناو ماڵان هەر ئیوە ئەو خۆڵێ وێرە هەڵدا و خۆڵیش ئاو ڕای ناگری کاکە ئاو دەست بەجێ دەی بە خۆڵ خۆ چیمەنتۆ نیە چیمەنت سەبە نیە بڵێ چە بەکراوی خۆڵیش ئاو ڕای ناگری ئاو دەی بە و خەڵاس و بڕاو بۆ لافاو چۆ بن ئەو جسانە ئەو جسانەش حالەم هەن پیس و پەڵۆسی فڕێدا ئیشی فڕێدا ئی خان و کارتۆن و هەموو شتێک بن ئەو جسە هەموو گیرا بن ئەو جسە گیرا ئاو ڕاست سەدەک ئێرە تەقی تەقی ئاو کە هەموو گەڕاوە ناو مزگەوتی مزگەوت جێ ژنان و جێ پیاوان هەر فول فول بوو ئەوە سێ چوار ڕۆژەوە خەریکن بە تانکێڕ و بۆ لاتە بە تەنێ کرد. زۆر باشە ئێستا باران دەبارێ یانی دیسان ئەگەری وەیە لافاو دروست بێتەوە یاخود چارەسەر کراوە؟ خوا دەزانی خوا دەزانی وەڵا چارەسەرەکەی چ نەکراوە چ کراوە هیچ بەس ئەو خۆڵیان ئەو عەلیقانیان خراپ کرد ئەو خۆڵیان هەموو وێرە هەڵدا ئاویش ئاویش خۆڵ ڕاناوەستی خۆڵ برگەی ئاوێ ناگری دەست بجێ ئاو لیدا تەقاندی و ئەو سەفەرە ئەو زبرزاڵی ئەو ماڵانش بڵە تەمەشاکە چوار دەورەی هەولێری هەموو زبرزاڵە شارەوانێک نییە شارەوانی نییە بڵێ کاکە ئەمگۆ ئەو خۆڵی بۆ لێرە فرێدن ئەو زبرزاڵی بۆ لێرە فرێدن بڕۆ ئەوی خانووی خرا دەکا بڕۆ ئەوە لێرە مەکتەبە هەتا دەگاتە سەر جادەی کەس نەزانێ هەموو خۆڵ و خاشاکی ماڵانە یەک شارەوانی نییە بڵێ بابە ئەو خۆڵە بۆ لێرە فرێدن ئاخر ئەو دەبیتە ئەو فەیزانە پێشی ئەو زستانە دەگری. لە زستانی ئەمساڵدا سێیەم لافاوە دروست دەبێت سێیەم لافاوە دروست دەبێت و هاوڵتیان زەرەرمەند دەبن لە ئەگەری بارانبارینی زیاتر لافاوەکان زیاتر دەبن چارەسەر چییە پێت وایە چی بکرێ باشە؟ وەڵا چارەسەرەکە چییە؟ چارەسەرەکە گەر حکومەت بیکا ئەو خۆڵە هەڵنەداتەوە ئەو خۆڵە هەر جوان نییە لێرە ناوەڕاستی شاری ئەو ئەو خۆڵە هەموو فرێدا با وانەکە وانەکە چاک بکە کە وانەکە چاک دیوارێک چاک بکە یان لەو لا بکە یان سەری سەبەکە بە یەکجاری ئەو کەندەی پڕ کاتەوە. باس لەوە دەکرێ ئەم ڕێڕەوی ئاوەیە پڕۆژەی لەسەر دروست کراوە، پڕۆژەی نیشتەجێبوون، بەربەستەکان گیراون، ئەمە وای کردووە کارەساتانە لێ بکەوێتەوە. کاکە ئەمە هەر بڵێن حکومەت نا وەڵڵاهی عالەمەکەش خەتابارە چونکە عالەمەکە ئەم کابرا خانی دروست دەکا ئەو زوڵ و زاڵە هەموو فڵیاتە ئێرە ئەگەر لافاویش هەستا ئەو زوڵ و زاڵ و ئەوی هەیە و نیە سەقف سانەویە هەرچیە هەموو دێتە ناو ئەو ئاوەی دەیێنی ئاو لە هەولێر ڕا نوێ هێناویتی لەو لا ڕا لە هەموو ڕا هێناویتی بن جسرەکان گیراون ئاوەکەش پەنداوی داوە و هەموو ئاوەکەی گەڕاوە بۆ ناو مزگەوتی. یانی مامە جان پێت وایە لە ئەگەری باران بارین خەڵک تووشی دڵەڕاوکێ دەبێت لەوەی کە ئاخۆ ئەم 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 کاتە نایە ئاخود ئێستا باران بارینەکە وا دەکات لافاو دروست بێ؟ عالەمەکە هەموو هەر ترساوە دەنا خوا دەزانی لافاو دروست بێ یان دروست نابی بەڵام ئینسان دەبی ئیحتیاتی خۆی وەرگری حکومەتیش و ملەتیش دەبی ئیحتیاتی خۆی وەرگری بەڵام بەداخەوە ملەتەکەی ئێرە هیچ خۆی وانێکیان بەو کوردستانەوە نییە نا هیچ. بڵە خزمەتگوزارێک یان بڵە پاک و خاوینێک بڕۆ دەیانهەوێت شارەوانی بێن بۆ بەردەرکەشیان بۆ خاوێن کەنەوە بابە دەنا ئەگەر شارەوانی ئەگەر شارەوانی بی نابی بێڵن ئەو زبوزاڵە کابرا خانوو دروست دەکا نابا لە جێیەکی دووری فڕێدا لێنێ لە دەوروپشتی ماڵانی فڕێدا ئەوە تا کن مەکتەبێ تەمەشاکە ئەوە مەکتەبە کن مەکتەبێ چۆن دەبی وابی ئەو زڵزاڵیان هەموو کردوێتەوە ئەو بارانەگە هات ئەو زڵزاڵە هەموو دێتە نا ئەو مەزرای ویاڵە هەموو گیراوە بڕۆ یەک manhole یش نەماوە ئەو عەڕەبانچیانە ئیشێ دێن دەگەڕێن ئەو manhole انە هەموو هەمویان دزیوە ئەو کابرای لێشیان دەکرێ ئەویش هەر دزە. ئی ماڵان چۆ دەرزی مەنهۆڵ بڕۆ یەک مەنهۆڵ لەم لێرە نییە یان پڕیان کردو لە بلوک یان پڕیان کردووە لە چیمەنتۆ هەڵابەزن کەس نییە کەس نییە ئەگەر ئەو شارەی شارەوانیەکەش پێیان ناسی کاکە ملەکەش پیسە بەڕاستی ئەرێ وەڵا جا ئەوەیە کاک. سەیرانی. والله قەلمە. زۆر باری وار. ئەلێن دەرەکە مزگەفت تەقی سەدەکە نییەوە تەقی ڕاستە لە ئاو هاتووە حەتا ما ئەسا غرز دەکەنەوە ئاو کاتە جۆرێ ماتۆرم ڕۆیی موبایلم ڕۆیی ئەو جازە ئێستا دەنگی دێ یانی زەرەرمان کردووە الحمدللە. هۆکارەکە ئەوە بوو سەدەکە تەقی؟ ئا سەدەکە بوو تەقی ئێستا دیسانەوە دەتەقیتەوە ها بڕۆ تەماشا بکە بۆ ڕێکن ئەوە پانزینخانیان ئەلێن دەر دیسان ئەوە قەپات بووە. باشە لە دوای ڕۆژی پێنجشەممەوە حکوومەتی هەرێم هەستا بە خاوێن کردنەوەی ئێرە خاوێنی کردۆتەوە بە شێوازێکی وا کە ئەم جارە لافاو دروست نەبێ یاخود ئەگەر بارانێکی زۆر بارێ لافاو دروست دەبێت. خاوێن کردەوە دوونام دیسان هاتنەوە ئێرە پڕیان کردەوە ناوەڵا ئێرە خاوێن کە هەموو. باشە ئەو سەدەیە ینی باس لەوە دەکرێت تەمەنی درێژە هیچ سەردەمی ڕژێمی بەعسەمە لە ساڵانی ڕابردوو عینەن لافاو دروست دەبوو یاخود ئەوە هۆکاری ئەوەیە کە پڕۆژەی لەسەر دروست کراوە و پڕ کراوەتەوە؟ ئێرە ئەوها بووە یەکەم ساڵە من بەس 2013 ما وەها بووە. لە ئێستادا کەشەکە بارانە هیچ مەترسیەک لەسەر ئێوە هەیە لافاو دروست بێ یاخود نا؟ وەڵا ئێوزە نازانم خوا دەزانێ وە. لافاو دەبی نابی وەزە نازانی. ئەگەرەکان یانی بۆ منە ئێستا ئەو خەندەقەیە خاوێن کراوەتەوە یانی دیسان ئەگەری وە هەیە کارەسات دروست بێتەوە لافاو دروست بێ یاخود بە شێوازێکی وا خاوێن کراوەتەوە ڕێڕەوەکە پاک کراوەتەوە. ئێستا باشیان کردوە زۆر بلندیان کردوە تەماشا بکە. لافاوەکان ئەم بەخۆ نەم دیتیە بەس دەرێن لەو لای پردەک کرابوو پردەکەش نەوی بوو دوسێ مەنفەزی گچکەیان دانابوو ئاوەکە لێ گیر بوو گەڕابەوە ئەلێرانە تەقی بەناو ئەو ماڵانە وار بوو ئەوە چارەسەرێ ئەوەش ئەوە ئەلعانەکە کرایە باشە چ عەیبی نییە بەس بەو هەندای ڕاناوەستی احتمالە سبەی بارانێکی بە قووەتر بێ دیسان دەتەقێتەوە. یانی پێت وایە چی بکرێ باشە؟ پێم وایە وەکو عەنکاوە کوو کرایە ئەوها پاڵپشتێکی ئاوی شار هەیە کۆنکریت کرا لە هەموو لا چارگۆشێکی گەورە کرا ئێستا عانەکە سەب کرا شۆفەر بەناودا دەچیت جادە بەسەدا دێتە خوارێ ئەو جادە هەر لەسەری هەتا دەچیتە کن شاری زەیتون هەمووی ئەوهای بکرێت جا ئەو جادەیە کۆرنیشی بەسە ئەو مەشروعیدا بچیت ئەوە دەرەجەیەکە ئەگەر من مهندیس بم ئەو هەم دەکرد. یانی لە ماوەی ڕابردوو نەکراوە پێویستە بە زووترین کات ئەم ئیشە بکرێت. پێویستە ئەو ساڵێ دێتەوە بازاڕ گەورەتر دەبی ئاو زیاتر دەبی ئەو ئاوەڕۆکان ئێ قەدیمن هەمووی گچکۆکەنە. تەحەمولی ئەو ئاوە گەورانە ناکەن. زۆر باشە مامە جان ئێستا بارانە یانی خەڵک پێت وایە لە ڕاوچێدا دەژی ئەو مەنتەقانەی کە لافاویان بەسەر دروست بووە؟ چونکە ئەو بارانە زیاتر بیتن عەینی دەتەقتەوە وەکی خۆی ئەو عالەم دەبینی ئەو جارەکە مساعدەیان کردیا عالەم فەقیر حکومەت ئەو شتیان وەرگرتە جارێکی ئەو شتیان فڕە دایتەوە بووتە دووبارە و سێبارە مانە چی ئیسفادەی لە ناکەن نە خێرخوازی شتی ئیسفادەی ناکەن نە داهاتی ئەو شتانە کەلوان دێت هیچ ئیسفادەی لێ ناکەن جارێکی دی هەر دڵەڕاوکیانە هەر ترسیان لە دریا. مامە جان لە ڕۆژی پێنجشەممە لافاو دروست بوو زەرەر و زیانەکان چی بوو لافاوەکە هۆکارەکەی چی بوو؟ هۆکارەکەی هەموو ڕێیان گیراینە ڕێیەکان ئەدی لە لە جادەی لە جادەی ڕئیسی ڕە جادەی کۆیڕە ئاوەکە دێتە پێش بارا وە نەبی لێرە حەفرەکی لێ دەن و ئاوەکە بچتەوە ئەوەی کەندێ عالەمی ئەو زبر زاردا لەسەر دەر لە پێش هەر جادەی ڕاست دێیتەوە سەر جادەی ئاوەکە لافاوەکە دێتەوە ناو ماران و ئاه چی لێ دێت. زۆر باشە ئەو ئاوەیە باس لەوە دەکرێت ڕێڕەوەکەی گۆڕایە ڕێڕەویان گرتیە. ڕێڕەو گیراینە کاکە ڕێڕەو گیراینە جێیەک لەبەر حکومەت دەچی لە جێیەکی نا نەکرێ قەت باران ناباری ئەچی لێرە دێ ڕاست ئەداتە کابرایەکی ئەمیش کابرا خای لێ ئەکا بڕێ ئەوێ گیرێ لافاو هەرەسی چ مەعلومە ئەو ئاوەکە لێ دەرێ ئەباتە دایەکی و ئاوی دڵێ خۆ کاتەوە ئاو ئاو دڵێ خۆ کاتەوە. باس لەوە دەکرێت دوای پێنجشەممەوە ئێرە خاوێن کراوەتەوە عەفرەیە ئەو خاوێن کردنەوەیە تەنها بەسە یاخود ئەگەر بارن بارینێکی بەخوڕ ببارێ دیسان لافاو دروست دەبێتەوە؟ دروست دەبیتەوە ئەرێ وەڵا دروست دەبیتەوە تەواو دەبا لافاو ڕێ خاوێن کردنەوە خۆ لەو بی ئەو ئەو حەفرە گەورە لەو لایە ڕا دوسێ کەلەی تێ بکرێ ئەو ئاوا ڕاستەوە حەفرەیە نەچێتەوە ناو ماران. ئێوە کە لێرە دەژین هیچ کاتەک دەترسن لەوەی باران بارینێکی بەخوڕ ببارێ؟ ئێستا ئەمڕۆ بارانە، ترستان هەیە لەوەی کە بەیانی لە خەو بەخەبەر بێن و ئاو لە ماڵەکانتان بێ؟ ئەرێ وەڵا ترسمان زۆرە. ئەرێ وەڵا سوپاس زۆر ئامادە ئەدوێ بەس ئەدوێ ئەدوێ سەیبارەی دەبێ هاگاو لە خۆ بکڕ ئەگەر باران باری هاگاو لە من دەرکان بگرن ئاو نێتە دەرێ ئاو نێتە ژوورێ ئەرێ وەڵا بە پێویستە چی بکرێ مامە جان حکوومەت هەرێم پێویستە چی بکا ئەم نەفەقانە چی لێ بکا چۆن چۆنیک بیکاتە کۆنکریت؟ نەفەقات بڕۆ لێرە لەم حەلێ بگەڕێ هەموو نەفەقات جیراینە هەموو ئەفر بوون هەموو مەزرا جیراینە پێویستە ئەڵێ پێ بێت بێتن هەموو نەفەقەکە خاوێن بکەینەوە. پێویستەکە ئەوەیە پێویستی ئەوە نییە تۆ ماشەڵا تەمەنت هەیە ئەم نەفەقە باس لەوە دەکرێت ئی سەردەمی ڕژێمی بەعسە ئەم نەفەقانەی لێدراوە ئی سەردەمی ڕژێمی بەعسە. بەعسە بەرێ ئەو نەفەقە بەعس بۆچی لێیدا ئەو نەفەقەی لێدا هەمووشی دیواریشی کرد ئەم تەنکێ تا نێ پڕ دەبیتەوە ئێکە دیکە دەکرد بارە بەرهەمی لێدا سەرانسەر حتا لافاوەکە نێتەوە خوارێ ئێستا وا پڕ بووینەوە. یانی هۆکارەکە ئەوەیە پڕ بووەتەوە بۆیە لافاو دروست دەبێت ئەگەر نا لافاو دروست نەبووە. نەخێر دروست نابووە گەر وەنەبا سەد ئاوابینە دە سەددا چار هەندە بالیە لافاو هەردەستایە ئەوها عالەمی باسی مشکلەکەش ئەوەیە عالم زۆرە خانیان لەسەر ڕێی لافاوە کردیا ئاوەکە هەرەسی کرد. پێت وایە پێویستە حکوومەت هەرێم پارێزگاری لەو نەفەقانە بکە بەڵکو فراوانتریان بکە و خاوێنیان بکاتەوە؟ حەقی ئەو نەفەقانە هەمان خانوو کاتەوە هەموو هەمووی وەی لێ بکات هەر خانەکی لەسەر ڕێی گر بچن با خانەکەی بگوزێتەوە. لە تەمەنی خۆتدا هیچ کاتێک لافاوی بەم شێوازەت بینیوە لە ناو ماڵان بەم شێوازە ڕێڕەو بگۆڕێ؟ بەخوا لە گرکەندێ بوو لە گرکەندێ هەبوو لە گرکەندێ بە ڕێ ئاویان گر بوو بەلێ. چارەسەر چیە چی بکرێ باشە؟ وەڵا چارەسەر ئەوەیە ئەگەر حکومەت یانی بە هەموو توانای خۆی دەبی چارەسەری بکات دەنا چارەسەری کە ناکرێ ناتوانی برێ با باران نەباری. خۆی دروستکردنی پرۆژە بە دوو شێواز دەبێ، یان کەرتی گشتی پارەی بۆ دابین دەکرێت لە بودجەی وڵاتدا پارەی بۆ دابین دەکرێت، یان ئەوەتا کەرتی تایبەت و لە ڕێی وەبەرهێنانەوە دەکرێت. ئێستا کەرتی گشتی پرۆژە بودجە دابین ناکە بۆ دروستکردنی پرۆژەکان و کەرتی تایبەتیش وەبەرهێنەر ئامادە نییە ئاوەڕۆ دروست بکات، لەبەرئەوە پرۆژەیەکی قازانجهێن نییە، پرۆژەیەک نییە وەبەرهێنانی تێدا بکرێ، ئەو شێوە زانستییە نییە کە لە دوادا ئاوەکە recycling بکرێن و پاشماوەکەی سوودی لێ وەربگیرێ، لەبەرئەوە کەرتی تایبەت ڕوو ناکاتە ئاوەڕۆ دروستکردن، تەنها کەرتی گشتیە و کەرتی گشتیش بەهۆی قەیرانی داراییەوە و نزیکی 7-8 ساڵە هیچ پرۆژەیەکی وا دروست نەکراوە کە جێی چاو بێت. قسەی کۆتاییم ئەوەیە تکایە بە هانای هاوڵاتیانەوە وەرن هەندێک چارەسەری ئانی بکەن بۆ ئەوەی هیچ کە قوربانیمان نەبێ، هیچ کە زیانی گیانیمان نەبێ، زیانی مادی قەرەبوو دەکرێتەوە بەڵام زیانی گیانی بە هیچ قەرەبوو ناکرێتەوە کە گیانێک کە ئینسانێک گیانی لەدەستدا قەرەبوو ناکرێتەوە. هەندێک چارەسەری ئانی و بەپەلە بگرنە بەر، دواتر دەست بکەن بە چارەسەری درێژخایەن و چارەسەری بنەڕەت. دەراگرێ کاکە.